بمەبەستی برەودان بە تواناکانی لاوان و گەشە پێدان بە بەهرەکانیان دەزگای روانگە بۆ 7مین ساڵ پێشبڕکێی ساڵانەی خەڵاتەکانی روانگە ئەنجام دەدات. لاوانی بەهرەمەند لە تەمەنی 15 بۆ 25 ساڵی دەتوانن توانە و شارەزایەکانیان بخەنە کار و لە دە بواری جیاوازدا خەڵات بەدەست بێنن. بوارەکان بریتین لە کورتە چیرۆک، هۆنراوە، کورتە فیلم، فۆتۆگرافی، تاکژەنی میوزیک، هونەری ریسایکلینگ، وێنەکێشان، داهێنانی زانستی، دەستپێشخەری کار، پرۆگرامسازی. دوابەروار بۆ وەرگرتنی بەرهەمەکان 1/11/2020 دەبێت. بۆ زانیاری زیاتر سەبارەت بە مەرج و ڕێنماییەکان سەردانی ماڵپەڕی ڕوانگە.ئۆرگ/ئەواردز بکەن یاخود پەیوەندی بکەن بەم ژمارانەوە. خەڵاتەکانی ڕوانگە 2020